قساکەین لەسەر گرنگی لە باوشگرتنی منداڵ. بێگومان ئەزانن زۆر جار ئێمە گەورەکان کاتێ ئەگەر هەست بە نائارامییەک ئەکەین، هەست بە ترسێک ئەکەین، ئەگەر کەسێک کە دڵنیاین لێی و خۆشمان ئەوێ باوشی پیاکەین ڕێک ئارام ئەبینەوە. جا ئەمە لانەیە لەناو مناڵیشا زۆربەمان بینیبێتمان هەر لەگەڵ ئەوەی کە ئەگەر لە شتێک ئەترسێ نائارام ئەبێ ڕێک ئەبینیت باوشەکا بە دایکێک باوکێک یان کەسێکی ئازیز کە لە نزیکیایەتی. جا ئێمە لە تەوەری کۆتایی ئەم ڕۆمانە قسە لەسەر گرنگی ئەم لە باوش گرتنە ئەکەین. هەندێک لە دایک و باوکەکانیش لانەیە ئەژین بترسن بڵێن بۆ نموونە ئەگەر مناڵەکەم زۆر لە باوش بگرم لەوانەیە دواتر ڕابێت ئەبینن تەمەنی مناڵەکەم گەورە بێ هەر ئەبێ لە باوشی بگرم. لە ئەم بابەتەش لەوانەیە بترسن هەر بۆیە لەوانەیە بۆ ئەوەی کە منداڵەکە سەربەخۆتر گەورە بێت و پەروەردە بێ زۆر نەوێرن منداڵەکە بە درێژایی ڕۆژ بگرنە باوشیان، بەڵام ئێمە ئەمانەوێت لە تەوەری کۆتایی ئەمڕۆمانە لەسەر ئەم بابەتە بدوێین کە گرنگی باوش کردنی منداڵ چییە و چۆن بکرێت بە شێوازێکی دروست پەروەردە بکرێت کە ئەم با بڵێین پێویستی بە هەست و سۆزە لێی بێبەش نەبێ منداڵەکە. بۆیە کە لەسەر ئەم بابەتەش بدوێین میواندارەتی زۆر بەڕێز ڕێزان نادرمان کردووە کە بەڕێزیان توێژەری دەروونین. خاتوو ڕێزان سڵاوت لێ بێت. زۆر بەخێر بێیت. بەیانی هەموو لایەک باش. بەخێر بێی سەرچاوتان خۆش بێت زۆر سپاس. سپاس بۆ بەڕێزیشت. جا میوانی پێشوومان نوا کچێکی جوانی بە سەلیقە بوو لەلامان ئامادە بوو هەر باسی ڕەنگی ئەکرد. ئێستا خاتوو ڕێزانی ببینیایە زۆر بەدڵی ئەبوو. بەردەوام ئەیوت جلی ڕەنگاو ڕەنگ لەبەر کەن، هەوڵ مەدەن کە جلە ڕەشەکان زۆر لەبەر بکەن. ڕاستەکا خاسەن لە هاوینا ئێمە نابێ بەلای ڕەش و تاریکەکانا زۆر بڕۆین چونکە ئیتر دوو ئەوەنەیکە گەرمامان دەبێت. تۆزێکیش ئەترسین لە ڕەنگی شاد بەکارهێنان. خۆی ئێمە لە مناڵیەوە ترسێکمان هەیە لەگەڵ ڕەنگا فێر نەبووین یاری بە ڕەنگ بکەین چونکە هەمیشە بە ڕەنگێکەوە بێ بناسرێینەوە یان تایبەتمەند بین خاسەن لە کوردستانا هەر ڕەش و شین و نیلی و ئەمانە باوە ئەگەر زۆر ڕەنگ لەبەر کەن ئا خانمەکان پێیان ئەڵێن ئەمانە زۆر دڵیان تەڕە و حەزیان بە ڕەنگە و ئەترسن و یان بۆ ئەم هەموو ڕەنگانە تاقیەکەنەوە نا لە وڵاتی ڕۆژئاوا بە پێچەوانەوەیە، لەگەڵ ڕەنگەکانا زیاتر ئاشنات ئەکەن و یاری لەگەڵ ڕەنگەکان ئەکەیت و و ئارامتر ئەبیت و خۆت مورتاح ئەبیت لە ڕووی دەروونیەوە کە ڕەنگێکی جوانت لەبەرا بێ ڕۆژەکەت لا خۆش ئەبێت. جیاوازیش ئەبیت. بەڵێ فەرموو با بێینە سەر تەوەرەکەمان. بەڵێ بێگومان. با بێینە سەر گرنگی لە باوشگرتنی منداڵ. هەندێک لە دایک و باوکەکان ئەترسن. ئەڵێ منداڵەکەم زۆر هۆگری خۆم پەروەردە ئەبێ بەڵام ئەم بابەتە من توێژینەوەیەکم بەرچاو کەوت کە باس لاوە کات کە منداڵانێکە لەدایک ئەبن تازە بە تایبەت ئەگەر کێشیان کەم بێت یان نەبەکام بن ئەو منداڵانە ئەگەر لە ترسی کۆرۆنا دایک و باوکە کە نەیانگرێتە باوشیان مەترسی لە باوش نەگرتنەکە زۆر زیاترە لە کۆرۆناکە با لەسەر ئەم بابەتەوە دەست پێ بکەین کە باوش بۆ منداڵ بۆ گرینگە. خۆی ڕاستە گرنگی باوەش هەر لە لە دایک بوونی ئەو سانەی کە یەتە ناو دنیاوە زۆر گرنگە یەکسەر بیخەنە سەر باوەشی دایکەکە کە خستیانە گەرمی باوەشی دایکەکە بەو گەرمیە هەستی پێ ئەکا ئەمە دایکەکەی و دڵی دایکەکە ئاشنا ئەبێت و ئارام ئەبێتەوە کە ئەڵێن با پێستیان بەر یەک کەوێ. بەڵێ کە تۆ تەچ کرد یان هەستت کرد بە بەرکەوتنی بە یەکتری یەکسەر ئەو خۆشەویستیە دروست ئەبێ لەگەڵ یەکا. ئینجا ئێمە لە وڵاتی ئێمە بەداخەوە ئێستا خانمان ئەو مۆدێلە نەماوە کە مناڵ لە دایک ئەبێ ئەڕۆن بە تەبیعی نابێ یان بە سروشتی نابێت هەمووی ئەچنە باری ئەم عەمەلیاتەوە. کاتێک کە چاوی ئەکاتەوە ئەو مناڵەکە هاتۆتە دنیاوە و گۆڕیویشیان و حازریشیان کردووە و هەموو شتێکیان تەواو کردووە ئەمە زۆر هەڵەیە لە ڕووی دەروونیەوە بەراستی زۆر گرنگە بۆ خانمانی خاسەن دووگیان ئەبێ خۆی ئامادە بکا کە کاتێ ئەو منداڵەیەتە ناو دنیاوە ئەو ئەبێ چاوی لێ بێ ئاگای لێ بێ هەستی پێ بکا بۆ ئەوەی ئەو منداڵە کە هات یەکسەر ئەو ئەزیزترین کەسە بگرێتە باوەش و ئارامی بکاتەوە چونکە بەو ئارامیەی دایکەکە ئەمانە یەکسەر ئەکەێتە گریان مناڵ زۆر جار ناکەێتە گریان هەتا دایکەکە نەیکاتە باوەشەکە یەعنی نازانێ هی کێیە لەگەڵ کێیایە ئەگری ئەمە یەعنی هەر لە یەکەم لەحزەی ئەوەڵەوە جا بۆیە زۆر گرنگە ئێمە ئیتیمام بەوە بەین لە باوەشگرتنی مناڵ ئێمە ئێستا زۆر جار گوێمان لێ ئەبێت ئەڵێ ئەگەر زۆر بیکەینە باوەش ئەم مناڵە هۆگرە بێت یان هەموو جارێ فێرە بێرێ بیکەینە باوەش ئینجا ئارام ئەبێتەوە نەخێر ئێمە ئەبێ کاتەکان بزانین کەی گرنگە ئەم مناڵە بکرێتە باوەش کەی نەکرێتە باوەش ڕۆژانە ئەبێ بە سەعات کاتی بۆ دابنێی ئەمە نیە هەر لە خۆتەوە بڵێ وەڵا با پاڵی خەم هەموو ڕۆژەکە باشترە نەچم بەلایە ئەی کەی بوبینێ ئەی کەی پەیوەندیەکان بکات چونکە لە سفرەوە هەتا شەش مانگی پێویستی بەو گەرمایی دایکێتی. بەو باوەشانەیە، بەو contact ی چاوانەیە، هەست بە دەستەکانێتی، هەست بە قاچ کردنێتی کە بیگریت. لەبەرئەوە زۆر گرنگە ڕۆژانە کە منداڵەکە ئەبێ سەعاتی بۆ دانێی. ڕۆژی لە سفرەوە هەتا تەمەنی ئەگاتە سێ ساڵ با جارێ حسابی بکەین لەم لەم ساڵانەیا ئەبێ ڕۆژی بە لایەنی کەمەوە ئێمە سێ سەعات و نیو بۆ چوار سەعات لە گاوەشمانا بێ، لەگە گەرماییمان بێ، لەگە هەستەکانمانا بێ، بۆ ئەوەی تێر بێ لەو خۆشەویستیەی ئێمە کە پێی ئەیەین. ئەگەر زۆر زیاتر بێ، ئەبێ بە نازێکی بێ سروشتی، ئەگەر زیاتر بێت. ئەگەر کاتەکانمان زۆر رایە، ئەبێ بە کاتێکی ناسروشتی، ئەوسا هۆگرە بێت. چونکە فێر بووە، هەموو ڕۆژەکە کاڵین 24 سەعاتە. ئەگەر من بچم شانزە سەعات کات بەم بە مناڵەکە، هەمووی بۆ سەرف کەم، بەڵێ زۆر هۆگرمە بێت. ئەوسا ئەتوانین ناوی بنێین ئەمە باش نیە بۆ منداڵەکە. باش جا ڕەنگە زۆربەی دایکان هەر لەبەر ئەوەی کە بیر لەوە ئەکەنەوە کە زۆر هۆگری خۆیان نەبێت ڕەنگە زۆربیان مناڵەکان لە باوەش نەکەن یاخود چەند باوەڕێکی باو هەبێت هەر لە سەرەتاوە کە مناڵەکە لە دایک ئەبێ ئەڵێ خێرا فێری باوەشی مەکە با فێری ئەو گەرمیە نەبێ مناڵ زۆر زۆر زیرەکە کە لە باوەشی ئەکەی بیزات لەو کاتەی کە تازە لە دایک بووە کە دای ئەنێی دەست بەجێ هەست بەوە ئەکا کە لە باوەشا نیە بەردەوام دەست ئەکا بە گریان ڕەنگە زۆربەی دایکان لەبەر ئەم حاڵەتە لە مناڵەکەیان دوور بکەونەوە هەوڵ بدەن کە ئەگەر گریا خۆی ژیر بێتەوە زۆر لە باوەشی نەکەن ئەگەر بەم شێوازە بوو کاریگەریە نەرێنەکانی کە لەسەر دەروونی مناڵەکە دروست دەبێ دواجار لە گەورەبوونیا ڕەنگ ئەداتەوە خۆیان لە چیا ئەبیننەوە خاتوو بەڵێ ڕێزان. خۆی ئەمە گەورەترین هەڵەیە تۆ مناڵ نەگریتە باوەش و با فێری کەم و حەز بە ڕاستە مناڵ سەربەخۆ ئەکەین لە سفر و هەتا سێ ساڵی هەتا پێنج ساڵیش کە ئەمە ئەبێ مناڵ لەسەر قاچی خۆی بوەستێ بەڵام ئەمە وەستانن نییە تۆ بەشی خۆشەویستێکە بەشی تێکەڵاوبوونەکە، بەشی هەستبوونەکە و پشت کە بە دایک و باوک ببەستێ، تۆ ئەبێ هەستی پێ بکا تۆ لەگەڵیای. جا من ئەگەر هەموو ڕۆژەکە مناڵەکە دانێم بە تەنها و خۆی خۆی بەرێ بەڕێوە، خۆ ئەی کێ ئەی کێ نانی باتێ؟ ئەی کێ بیشوا؟ ئەی کێ بەخێوی کا؟ ئەی کێ پەروەردەی بکا؟ ئەی ئێمە بەشی پەروەردەکەمان ڕۆژانە کە لەگەڵیا بین، لەگەڵیا نەبین ئەمە کێ فێری ئەکا؟ ئەگەر بێت و خۆشەویستی نەیرێتێ وەکو ئەوەی کە بەڕێزە باسی ئەکا ئەمە لە ئەمە وای لێ ئەکا بێ هەست دەرچێ ئەم مناڵە زۆر هەستی تیا نەبینرێ. زۆر خۆشەویستی نازانێ با لە دواییا زۆر تێکەڵاو بوون ناتوانێ لەگەڵ مناڵا ئەتوانین بڵێین مناڵێکی زۆر ئەنانی دەرەچێ چونکە هەمیشە خۆی خۆی گەورە کردووە خۆی خۆی بردووە بەڕێوە گرنگ نیە گەر هەر شتێک ڕوو با بەلایەوە یەکسەر هەوڵ با بچێ بیکا چونکە هەست بەو تەنهایە دایمە هەمیشە ئەکا کە خۆشەویستی نیە تۆ گەر خۆشەویستیت نەبێ بۆ خۆت بۆ خودی خەڵکیش ناتبێ ناتوانی ڕەنگانەوەی هەبێت لەبەرئەوە زۆر گرنگە من زۆر مناڵ ئەبینم تەمەنی دوانزە ساڵە هەستی بە شتەکان نیە کە ڕوو ئەیات مەسەلەن ئەڵێی لەم جیهانە زۆر شت ڕوویا ئێ ئەڵێ تر خۆ ڕووەیات ئەڵێی نەونە خەڵک مرد ئەڵێ ئا ئەمرێ خۆ ژیان هەرەوە بەردەوام ئەرێ بێ بمری یانی بۆ چونکە لەبەرئەوەی لە مناڵە لە پەروەردەکەیا ئەو هەست و خۆشەویستیەی نەبووە بە زۆری کە بیاتێ، ئەو گەرمیەی نەبووە، ئەو ئارامیەی نەبووە، جارێ ئێمە پێویستە شەوانە تا منداڵ ئەخەوێنین لەگەڵیا بین و بیخەوێنین، ئێستا بۆ بۆ بە مۆدێر ژوورێکی بۆ دانێن و جیایەکەنەوە و لە یەک ڕۆژیەوە ئەڵێ با فێر بێ بە تاقی تەنها، ئەمانە بەڕاستی لە ڕووی زانستەوە ئەبێ زیاتر ئێمە بزانین کوامە زانستە کوامە نازانستە. هەر شتێک نەبێ لە ڕووی زمانەوانی خەڵکەوە ئیتر ئێمە بڵێین ئەمە مۆدیانەیە با جێبەجێی کەین مناڵ مەسەلەن ئێستا دایک هەست دەکەم شیر نایە بە مناڵ وەڵا با جسمم تێک نەچێت وەڵا بە زۆر با زۆر ئالودەم نەبێ نزیک بێتەوە ئەمانە بەڕاستی لە ڕووی زانستەوەمی هەڵەیە چونکە ئەو مناڵە سبەینێ مناڵێکی سەربەخۆ و متمانە و خۆشەویستی و ئەوەی کە ئێمە پێویستمانە بۆ ناو کۆمەڵگا دروست نابێت مناڵێکی سارد و سڕی بێ هەستمان بۆ دروست ئەبێت کە چی ڕوو ئەیا لە ناو خێزانەکەیا چی ئەبێ گرنگ نیە بەلای ئەوە گرنگ نیە لە ئاخیریشا دایک و باوکەکانیش ئەوەشمان هەیە گلەیی ئەکا ئەڵێ مناڵەکەمان زۆر بێ هەستە زۆر خۆشەویستی نیە زۆر تێکەڵاو نابێ زۆر هاوڕێی نیە ئاخر بەڕێز گیان بگەڕێرەوە بۆ یەکەم دەقەی کە ئەو مناڵەو خستۆتە دنیا تۆ خۆت وا پەروەردەت کردووە وا فێرێ کردووە کەواتە هەڵەکە لەلای خۆتەوە هەڵەکە لەلای مناڵەکەوە نیە. گرنگە بۆمان کە ئەو شتانە هەر وا فێر نەبین و مۆدیانەیەکی ئێستا لە ناو گەنجەکانا ئەبینم شیر مەیەن بە مناڵ با مناڵ بە تەنها بخەوێ زۆر مەیخەرە باوەشێ زۆر لەگەڵیان مەبە با هۆگر نەبێ بە تەنها داینێ با خۆی بیکا ئەمانە هەڵەیە. جا خاتوو ڕێزان ئەبینین دایکی وا هەیە هەرچەند لەشی هەموویان ساخ بێت چون منداڵی ئەم سەردەمە بەڕاستی دایکەکان ئەبێ کاتێکی زیاتریان بۆ دابنێن بەڵام زۆر جار ئەبینین تۆزێ کاتەکە بە وەڕەزیەوە لەوانەیە بۆی دابنرێت بۆ منداڵەکە ئەگەر بۆ نمونە شیر ئەخوا ئەگەر تەنانەت شیری دایکەکەش نەخوا ئەبینین شوشەیەک ئان بەدەستیەوە ئەیبەن لە سوچێکا دای ئەنێن دایکی واش هەیە لە باوشی خۆیا تەنانەت شیری قوتوەکەشی پێ ئەیا یاخود بۆ نمونە ئەگەر منداڵەکە ئەخەوێنێت بە قسەکەی جەنابت کەسی وایە ژورەکەی بۆ جیا ئەکاتەوە ئەڵێ با سەربەخۆ بێ کەسی وا هەیە ئەگەر ژوورەکەشی بۆ جیا کردۆتەوە ئەچێت تاک مناڵەکە خەوی لێکەوێ دەستی خاتە ناو دەستی دەسە خاتە ناو قژی تۆزێک نازی قژی ئەیا تا مناڵەکە خەوی لێکەوێ ئەم دوودانە با باسێکی لێ بکەین ئەم دوودانە دیدگا جیاوازە و ئەم دوو هەڵسوکەوتە جیاوازە. بەڕاستی ئێمە ئەبێ بیرکەینەوە مناڵ لە یەکەم دەقەوە هەتا سێ ساڵ هەست ئەکات کە تەنهایە نابێت ئەمە هەڵەیە ئەبێ کاتێک کە وەکو بەڕێز دەڵێی شیری ئەیەنێ با شیری خۆشی نەبێ شیشی شیری مەمکە مژەش بێ لە باوەشی بگرە دەست بنێ بە سەریا دەست خەرە ناو دەستی و با دەست ئەم پەنجەیەت با باتێ با هەستەکانێ پێ بکا چونکە لە بینینی شیرەکەوە یەکسەر ئەو خوێنێتەوە دەم و چاوەکە ئەبینێ تۆ خۆشتەوێ تۆ ئیتیمامی پێی تۆ ئەمە شتێکی گرنگە بەلا تۆ هێناوتەتە دنیاوە چونکە لەو دەقەیەوە کە مناڵ یەتە ناو دنیا تۆ ئەبێ پلانێ هەبێ بۆ دروست کردنەکەی چونکە گەر بە بێ پلان بێ مناڵێکی خۆشەویست نیە ئەو مناڵە خۆشەویستانە هەمیشە هەستی پێ ئەکات چونکە کە دایکەکە زۆر لێی نزیکە دایمە لەگەڵیایەتی ئارامی ئەکاتەوە هەتای خەوێنێ ئەیخاتە ناو جێگاکەشەوە جوان دای ئەپۆشێت دەستێکی پیا ئەیەنێت ئینجا بە جێی ئەیەڵێ کە تەئکیدە ئەمە خەوتووە. بەڵام ئەم دایکانەی کە بەڕێزیان وەختیان نیە ئێستا و زۆر سەرقاڵن و ئەونەی کە سەرقاڵی موبایلەکانیان و سەرقاڵی مەشغەڵەتی ناو ئیش و کارن ئەونەم سەرقاڵی مناڵەکانیان نین. بەداخەوە ئەمە زۆر هەڵەیەکە ئەمە باجەکەی ئەیا لە گەورە بوونا لە دوای دوانزە ساڵیەوە کەیەوێ ئیتر ئامۆژگاری ئەوەستێت و پەروەردەکانی تر دەست پێ ئەکا بۆی کە ئیتر هاوڕێ بێ. ئەم هاوڕێ نیە لەگەڵیا گوێی لێ ناگرێ ڕێز بۆ قسەکانی دانانێ ئینجا ئەم دایکە لێرایان باوکە زۆر خەفەتی پێ ئەخۆن ئەم مناڵە بۆچی وایە بۆ گوێ ڕایەڵ نیە بۆ گوێیان لێ ناگرێ بۆ نایەتە ناو ئەم ئیش و کارانەوە لەگەڵیانا کە بە تێکەڵیان بە هەرەوەزی ئیشەکانی ناو خێزان بکەن نیانە ئەم فێری تەنهایی بووە کە بە تەنها چۆتە سوچێکەوە و شیری خۆی خواردووە و خۆی خۆی نوانووە خۆی خۆی نان نەخوا خۆی خۆی گەورە کردووە یەعنی سەربەخۆیە بەراستی بەعزە مناڵێک ئەبینم خۆی سەربەخۆ کردووە. مناڵی وا هەیە لە چوار ساڵەییەوە نێرنە حەمام خۆی خۆی ئەشۆرێ. بەڵێ بەڵێ ئێستا فێری ئەمەش بووین یەعنی ئەمە ئەمانە هەمووی قسەی ناو کۆمەڵگا ئێمە ئەیکەینەوە ئەڵێ وەڵا لەگەڵ دایکیا ناینێرم جا خۆی بچوە بۆی چونکە جەستەمان نەبینێ یان ئاشنا نەبێ. ئەمە هەڵەیە دایکی بەڕێز گیان ئەو وەکو تۆ وایە ئەو بەشێکە لە تۆ ئەگە پرسیاریش کا بۆی ڕوون کەرەوە ئەمە هیچ شەرمێکی نابێت تیا هەبێت یەعنی ئەمانە هەڵەیە ئێستا ئەیکەن دوای وا لە ناو حەمامە ئاوی گەرمی تیا هەیە و مناڵە خۆی بسوتێنێ چی ئەکەی خاتون گیان من خۆم لە ناو باخچەو داینگەیا ئیشەکەم مناڵێکی چوار ساڵمان لایەکی سوتا چوو بۆ حەمام وەکو بەڕێز تەڵێ هەموو گیانی سوتا ئێستەش بەڕێی عیلاج و ئەم پارەی دنیا سەرفەکەن بەوەی مناڵە چاک ببێتەوە ئەمانە هەڵەکانی باجەکانی دوایی ئەی لەبەرئەوە زۆر گرنگە ئێمە نابێ هەتا تەمەنی شەش ساڵ مناڵ ئیهمال کرێ ئیهمال کردن بۆ مناڵ زەرەرمەندە چونکە ئەو مناڵە سەربەخۆ نابێ ئەو مناڵە گەشە ناکا چونکە ئێمە مەجموعەیەک گەشەمان هەیە کە بە چی گەشە ئەبێ یەکێک لەوانە بە هەست و خۆشەویستی دایکەکەی گەشە ئەکا دوو بە خۆراکە سێ لە بوارەی وەرزشەوەیە. چوار گەشەکانی لەبارەی پەروەردەوە کە فێری ئەکەی ئێ تۆ ئەگەر ئەمانەی نەبێ ئەم مناڵە بە چی گەشەی کردوە هەتا شەش ساڵ مناڵێکی لەوە ئەچێ لاوازی بێ دەرونی بێ سیقەیی بێ ئارامی پەیا بکەیت. باش جا لە وتەکانتا لە سەرەتاوە ئاماژەت بەوە کرد خاتوو ڕێزان کە باوش کردنەکە بە شێوازێ بێ کە نەبێتە هۆگرییەکی زیاد لە پێویست لەم مناڵیەوە کە مناڵ لە مناڵییا زۆر پێویستی بە باوشە وردە وردە لەگەڵ گەشەکردنیا و گەورەبوونیا پێویستەکات دایکان و باوکان چۆن چۆنی کاتەکانی کەم بکەنەوە یاخود کاتەکانی بۆ دیاری بکەن لە تەمەنی مناڵیەوە هەتاوەکو ئەگاتە تەمەنی دوانزە ساڵی لە مناڵەکانە. بەڵێ خۆی ئەمە ئەم پرۆسەیەی ئەم مناڵە کە یەتە ناو دنیاوە بەراستی خۆشەویستێکە ئەبێ زۆر بێ لە ئەوەڵا ئەبێ هەستی پێ بکا تەنانەت ئێمە لە ناو ئاژەڵەکانا کە کاتێ ئاژەڵێک لە دایک ئەبێت ئەیەی بە دایکەکە ئەڵێی بزانێ مناڵە خۆشەویستە وەری ئەگرێ قبوڵی ئەکا ئینجا وەرە لە ناو مرۆڤا ئەبێ چۆن بێت یانی ئێمە بۆ ناو ئاژەڵەکان ئیشەکەین جا وەرە بۆ ناو مرۆڤ ئەبێ دوو ئەونەی کە خۆشەویستیمان ئەبێ چونکە ئێمە هەستەکانمان زیاترە ئێمە گفتوگۆ ئەکەین دەری ئەبڕین خۆ ئاژەڵەکە ناتوانێ دەری بڕێ. لەبەرئەوە زۆر گرنگە بۆ دایکان لەو فەترەی لە سفرەوە هەتا مناڵەکەی ئەبێ بە سێ ساڵ نابێ بیر لەم شتانە بکاتەوە هۆگر مەبێت یان شیری نایەمێ یان لێم نزیک نەبێتەوە یان نان خواردنەکە خۆی هەستی پێ بکا نەخێر ئەمانە ئەبێ ئیشی لەسەر بکا ئەم دایکە فێر بێ مەسەلەن ڕۆژانە لە بچوکیە کە تەمەنی لە سفرەوەیە هەتا 18 مانگی پێویستە کە ڕۆژی بەلایەنی کەمەوە سێ سەعات و نیو بۆ چوار سەعات ئەم مناڵە ئەبێ لێی نزیک بێت نابێ لێی دوور بێتەوە وە بە چاودێری ڕۆژەکەش کە لەگەڵیایەتی مەسەلەن کاتێ خواردنێک دروستیش ئەکات ئەبێ ئەم مناڵە لەسەر مێزێکی بەرز بێ لە ناو جێگەیەکا بۆی چاوی لە دایکی بێ کە یەت و ئەڕوا جار بە جار ئاوڕێکی لێ بەیتەوە بڵێ وەتام چونکە کە مناڵەکە بزانێ کەسی لاوە نیە دەست بە گریانێکی زۆر نا سروشتی ئەکات کە ئەزانێ تەنهایە. کەسی لاوە نیە یەعنی خۆی بانگ ئەکا خۆی داوا ئەکا خۆی گریانەکانیش مەعنای هەیە ئەوە نیە مناڵ هەر لە خۆیەوە بگری جا لەبەرئەوە گرنگە ئێمە هەتا 18 مانگی ئەبێ لەگەڵیان بین ئەو چەند سەعاتە دوای 18 مانگی وردە وردە بۆی کەمەکەینەوە کەم کردنەوەکەش چۆن بەس هەر بەرامبەرمانە لەگەڵمانایە هەر نزیکین لێوەی بەڵام زۆر باوەشەکە نیە. کاتی پێویستەکان مەسەلەن کە شیری بەینێ نانی بەینێ یان بیخەوێنین یان لە حەمامێ ناومان بتە دەر و وشکێ کەینەوە لە لای خۆمانە کاتی یاری کردن ئێمە سەعاتێکی بێ بۆ دانێین ئەو سەعاتە لەگەڵ خۆمانایە شەق شەقەی بە دەستەوە لەو فەترەیا چونکە پەیوەندی چاوەکانی ئەبێ بزانی بۆ ماسولکەی دەستەکانی چۆن ئەجوڵێنێ قاچ و دەستی ئەکەی بەیەک پاڵی ئەخەی بەرزی ئەکەیتەوە بزانە ئەم ئیشانە هەمووی ئەکات بۆت ئەمانە هەمووی ئیشی دایکە یەعنی ڕۆژانە بەرکەوتنی ئەم مناڵە کاڵی 24 سەعاتە لەگەڵ دایکەکەیا 24 سەعاتەکە بە فعلی بەس چێ لە باوەشا نیە زۆرترینیان. ڕاستە. یەعنی وەنیە لە شوێنەکان دانرابێ و دایکەکە ئیهمالی کا و نەچێ بەلا ئەمە هەڵەیە بەس لە دوای 18 مانگیەوە وردە وردە ئێمە سەعاتەکان کەم ئەبێتەوە. قسە بۆ یەک بکەن و لەم گفتوگۆ بابەتانە. ئەکەن و دائەنیشن و لەگەڵیا و یاری ئەیاتە دەستی و بۆی هەڵەیاتەوە دیسانەوە باوەشی پیا ئەکاتەوە لە ڕۆژێکا یانی بە لایەنی کەمەوە ئێمە گەر مناڵ ماچ بکەین خۆی ئەڵێ مەمنوعە یانی کە ئێمە ئەونە مناڵ بە بۆنی خاسە ئەم نەخۆشی کرۆنایەوە بەلێ. ماچی بکەی بەس ئەبێ زۆر لە باوەشی بکەیت یانی ئەمەمان بیر نەچێ ئەگەر ماچیشی نەکەین لە باوەش گرتنەکە زۆر گرنگە یانی لە ڕۆژێکا تۆ دە کەڕەت بۆ پانزە جار ئەبێ ئەم مناڵە باوەش کەی بە هەموو شێوازێ لە کاتی یاری کردنا دەست خۆشی لێکی وەرە باوەشێکم پیاکە ئەچێ شتێک ئەکا باوەشێکم پیاکە شتێک دروست ئەکا ئەبێ باوەشێکم لە دەرەوە هاتوونەتەوە لێمان دوور لە هەموو شتێکا کە یەتەوە تۆ ئەبێ باوەشی پیا بکەیت و دەست خۆشی لێ بکەیت و هەستی پێ بکا کە تۆ لێوەی نزیکیت و بیری ئەکەی. بەتایبەت لە دوانزە لە تەمەنی ئیتر وردە وردە مناڵ کە ئەچێت بەرەو لە هەشت ساڵەوە تاوەکو دوانزە ساڵ ڕەنگە ئەم هەستەی بۆ دروست بووبێت بڵێ دایە وەکو جاران بۆ خۆشت ناوێم، بۆچی وەکو جاران باوەشم ناکەی، لەم کاتەیا پێویستەکا چۆن چۆنی دڵی مناڵەکە ڕابگری بە شێوازێک بێ کە ئەگەر تۆ خۆشت کەمت کردەوە ئەگەر تۆ ئەمەت لە مێشکا بوو کە بۆ ئەوەی زۆر هۆگرە نەبێ پێویستەکا بە چ شێوازێکی زیرەکیانە ئەمە ئەنجام بدرێت تاوەکو مناڵەکە هەستی پێ نەکا. بەس ئێمە هەتا 18 ساڵیش مناڵ هەر پێویستی بۆ خۆشەویستی و نزیکبوونەوە هەیە، بێگومان شتێک وایە. نییە دوورکەوتنەوە لە یەکتری، ڕاستە. ئەمە چونکە تۆ لەگەڵتایە، بەڵام دوورکەوتنەوەکان چۆنە؟ مەسەلەن ئەچێ بۆ باخچە، ئەچێ بۆ قوتابخانە، ئەچێ وایە. بۆ وەرزشکردن یان کار ئەکا یان شتێک ئەکا، بەس لە هەموو کاتەکانا کە ئەچی بە شوێنیا یەکەم شت کە بینین یەکسەر باوەشێکی پیاکە، بەبێ ئەوەی قسەی لەگەڵا بکەی، بەبێ ئەوەی بڵێی دایکی وا هەی بینە نانت خوارد؟ یاریت کرد ئەمە هەڵەیە یەکەم شت کە بینیت یەکسەر باوەشێکی پیا بکە بینوسێنە بە خۆتەوە ئارامە بێ ئەو گەرمی و هەست پێکە کە تۆ پێویست ناکا قسە بکەی کە تۆ ڕۆژەکە بیرت کردووە ڕۆژەکە چاوەڕێکەی بیبینیتەوە ئەو مناڵە ئەو پرسیارەی لا دروست نابێت کە تۆ ئەم کارەو بۆ کرد بەس ئەگەر هیچت بۆ نەکرد هیچت بۆ نەکرد ئەو هەست بەوە ئەکا دەڵێ دایکەکە ئیمڕۆ نە باوەشی پیا کردووم نە هەواڵی پرسیوم لە لێم نزیک بۆتەوە نە هات ماچێکم بکا ئەمانە هەڵەیە حەتا 18 ساڵ ئەبێ بۆی بکەی لە هەر شوێنێکی دنیا بوو لە هەر دەقەیەکا گەڕایەوە بۆی پرسیارە لا دروست نەبێ باوەشی پیا بکە بینوسێنە بە خۆتەوە پرسیار دروست نابێ لە کاتێکی کەشا کە لە ماڵەکەش لەگەڵتە بێ گەورەیە مەسەلەن دوانزە ساڵە یان 14 ساڵە لە ژووری خۆیەتی بچۆ بۆ لای شەربەتێکی بۆ بەرە بڵێ هاتووم حەزەکەم هەواڵێکت بزانم و باوەشێکی پیا بکە هیچ مەڵێ زیاتر بە قسە بووە گفتوگۆ زۆر شت مەکە زۆر جار کردارەکان خۆی جوابی پرسیارە بۆ ئەوەی کە لای مناڵەکە دروست بووە باوەشێکی پیا بکە. بمبورە قسەکەت دەبڕم یەک دەقە کاتمان ماوە یەک پرسیاری کورت ئێمە بۆ کوڕ ئەترسین مناڵی کورد کوڕ. و زیاتر ئەم لانێ بابەتانە بۆ کچ ئێمە بێ ترسانەتر بین بەڵام بۆ کوڕ تۆزێک حەزەرەکەن ئەم دەستەواژەیە بەداخەوە ئەڵێن کچانە پەروەردە بێت ئەگەر هەستی زۆر بێ بۆ کوڕیش هەر بەهەمان شێوە تا مامەڵە بکرێت؟ بەڵێ خاتنی گیان ئێمە جیاوازی مناڵ لە کچ و کوڕا نییە، پەروەردە و خۆشەویستی و ئارامی و پێویستیەکانی و گەشەپێکردنی مناڵ و هەموو جۆرە شتەکانی کە پێویستە بیکرێ بۆ کچ و بۆ کوڕ عەینە شتە بە بە عەکسەوە ئێمە ئەبێ کوڕ یەعنی کە بەوەی کە کوڕە نا ئەبێ زۆر کوڕانە فێری کەین و لە ئەخیرا ئەیتر توند و تیژ بێت و نەتوانین لێی نزیک بینەوە کچەکەش خانمێکی جوانی تێکەڵاوی هەموو کۆمەڵایەتی ببێ و ئەم کوڕەشمان شەڕانگێزێکی ناو کۆمەڵگا بێ و کە ئێستا لێمان ئەبینین لە زۆر کوڕا ئەمە پەروەردەکەمانە کە وای لێکا ئەمە هەڵەیە.